بۆ بەخێرهێنانەوە و لە نزیکەوە ئاگاداربوون لە تەندروستی هونەرمەندی گەورەی گەلەکەمان حەمە جەزا کە لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و گەڕاوەتەوە دانیمارک. بەو مەبەستە ئەمڕۆ دکتۆر ئەلبەرت عیسا باڵوێزی عێراق لە دانیمارک سەردانی ماڵی هونەرمەند حەمە جەزای کرد و لە نزیکەوە لە هەواڵ و تەندروستی و سەفەرەکەی پرسی و خۆشحاڵی دەربڕی بە گەڕانەوەی لە ئەمریکا و کە بە سەرکەوتووی چارەسەری بۆ کراوە. لە بەرامبەریشدا حەمە جەزای هونەرمەندی گەلەکەمان سوپاس و پێزانینی خۆی نیشاندا کەوا لە نزیکەوە دکتۆر ئەلبێرت هەواڵی پرسیێت و هاتۆتە سەردانی و پیرۆزبایی شیلێ کرد بە بۆنەی وەرگرتنی پۆستەکەیەوە وەک باڵوێزی عێراق لە دانیمارک. هەروەهاش سوپاسی هەموو ئەو کەسایەتی و دۆست و هەڤاڵانە و هاوڕێیانەی کرد کە لە ناو دەرەوەی وڵات لە کاتی چارەسەرکردنی لە ئەمریکا پەیوەندیان پێوە کردووە و هەواڵیان پرسیوە. جێی ئاماژێ لەو دیدارە بەدەر لە بەسەرکردنەوە و هەواڵپرسین لە بواری هونەریش هەردوو بەڕێزان وەک دوو هاوڕێی دێرینی هونەری باس و قسە لەسەر هونەر و مۆسیقا و یادگارەکانیشیان کرایەوە کە بووە مایەی خۆشحاڵی هونەرمەند حەمە جەزا. دواتر لە کۆتایی سەردانەکەشدا دکتۆر ئەلبێرت جارێکی تر بە خێرهاتنەوەی هونەرمەندی کرد و هیوای خواست لە زووترین کاتدا لە ناو دنیای هونەر و گۆرانی حەمە جەزا ببینینەوە. باڵێنی دا کە سەردانی بکاتەوە بۆ هەر پێویستێکیش ئامادەکاری پیشاندا. ئینشاڵا سەلامەتی کەی چاک بیت تۆ ئینشاڵا یەکتریا بینینەوە. بێگومان بێگومان هەموو خۆشەویستی و ڕێزیبراییان. هاوڕێ مەحموود کورسات دانیمارک.